ئەمە دیمەنی هەڵمەتی ئاگربڕە لە چیای ئەزمەڕی شاری سلێمانی. بۆ ڕێگریکردن لە سووتانی هەزاران پوش و پاوان و دارستانەکان لە چیاکانی ئەزمەڕ و گۆیژە چەند ڕێوشوێنێک بۆ ئاگربڕی ناوچەکە دەگیرێتەبەر. ئێمە ساڵانە ئەم ئاگربڕانە بە سێ قۆناغەکەین. قۆناغی یەکەممان تەواو کردووە کە دەرمان بۆ ئێستا لە قۆناغی دووەماین وەکو خۆتان کامێرەکەتان لە پشتەوە بیلدۆزەرەکە بێنی ئیشەکە قۆناغی دووەممان بیلدۆزەرە قۆناغی سێمیشمان هەیە کرێکار ئەو شوێنانی کە زۆر سەختە ئەم قۆناغانە ئەەکەین هەرسێ قۆناغەکە هەتا مانگی شەش بەردەوامە بین بۆ بیلدۆزەرەکە 20 بۆ 25 ڕۆژ ئەم ئیشەی شەڵا تەواوەکەین. یەکێک لە ڕێکارەکانی ڕێگریکردن لە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لابردنی ئەو کۆشک و شوێنانەیە وەک کافتریای نێرگەلە کێشان لەناو دارستانەکان بە شێوەی زیادەڕۆیی دروست کراون یان بە دەستگێڕی کار دەکەن. لیژنەی قایمقامیەتیش هەستاوە لە یەکی پێنج بە دواوە ئەو زیادەڕەویانە یا ئەو کۆشکانەی کە نێرگەلە و یا خەڵوز بەکارەیەن شەوانە قەدەغە بکرێ بە هیچ شێوێ لە دارستانەکان لە نزیکی دارستانەکان نابێ بەکاربهێندرێت. بەپێی ئامارەکان لە دارستانی چیای ئەزمەڕ 4500 دۆنم زەوی و نزیکەی 300 هەزار داری جۆراوجۆری تێدایە، لایەنە پەیوەندیدارەکانی سلێمانیش دەیانەوێ بە جێبەجێکردنی رێکارەکان پارێزگاری لە دارستان و سامانی سروشتی ناوچەکە بکەن. لەلایەکی ترەوە لە بەرامبەر رێکارەکانی رێگری لە ئاگرکەوتنەوە لە چیاکاندا، هەندێ بینا و شوێنە کۆنەکانیش لەناو بازاڕەکانی شاری سلێمانی بەهۆی جەنجاڵی تۆڕی کارەبا بە بڕوای دوکاندارەکان مەترسین بۆ ئاگرکەوتنەوە. سیمایەکی ناشرین کاری بەخشە بۆ بینایە کە ئەو کارەبای پێ هاتووە مەسەلەن ئەو مەنزەرەی پێ ئەو مەنزەرە ناشرینانەی کە تۆی بینی لە بازاڕدا وێڕای ئەو مەنزەرە ناشرینانەش هۆکاری شۆکی کارەبا و ئاگر کەوتنەوە ئەو شتانە بەڕاستی هەمووی لەو وایەرە کۆنانەوە یان لەو سیستەمی ڕێکخستن و هێنان و بردنی و کارەبایە بەڕاستیەکەی ئەکەوێتەوە گەر شتێکی وا بکرێ مەسەلەن پێداچوونەوەیەکی بۆ بکرێ مەسەلەن سیستەمێکی جوانتر بەسەر ڕێک و پێکتر بە شێوەیەکی جوانتر بەسەر ببردرێ بگوێزێتەوە کارەبایە زۆر زۆر شتێکی جوانتر و ڕێک و پێکترە. هەرچەندە ساڵانە بۆ ڕێگری لە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە چەندین ڕێوشوێنی پێویست دەگیرێتەبەر، بەڵام بەهۆی پابەندنەبوون و سەرپێچیکردنی هەندێ لە هاوڵاتیان و گەشتیاران لە دارستانەکان بووەتە هۆی ڕووداوەکانی ئاگرکەوتنەوە و زیانگەیاندن بە پووش و پاوان و سامانی سروشتی ناوچەکە. ئاکۆ ئەمین، زوومی سلێمانی.